من ئیبراهیم زۆراب دەرچی کۆلێژی هونەرە جوانەکانی زانکۆی سلێمانی ساڵی 2005 بۆ 2006. پاش دەرچوونمان لە کۆلێژی هونەری زانکۆی سلێمانی لەگەڵ 4-5 ماوە مەسای هاوڕێم پێکەوە پەیمانگای هونەرە جوانەکانمان دامەزراندووە، واتە دەستەی دامەزرێنەری پەیمانگای هونەرە جوانەکانی هەڵابجەم لە ساڵی 2007. و ساڵی 2015 من بە مەبستی درێژەدان بە خوێندن ڕوون کردە وڵاتی ئێران لە زانکۆی تاران لە شاری تاران، دەستم بە خوێندنی ماستەر کرد لە هەمان پسپاڕی خۆمان کە نیگارکێشانە. بەڵام بە حوکمی ئەوەی لە کوردستانە هیچ بەحسێکی ئەکادیمی لەسەر دیواربەند نەبوو، پێم باش بوو ماستەر نامەکەم لەسەر دیواربەند بکەم. و تاوەکو ئێستاش لە پەیمانگای هونەرە جوانەکانی هەڵەبجەوە مامۆستا بەردەوامم، خاوەنی زیاتر لە 20 پێشانگای هاوبەشم لە ناو دەرەوەی وڵات و خاوەنی دوو پێشانگای تایبەتم و دیزاینەری چەندین پۆستەری بۆ نەو یاد و فستیڤاڵەکان و لۆگۆی ڕێکخراو و ناوەندە حکومی و کۆمپانیەکانم. دوا چالاکی هونەریم لەگەڵ 58 شێوەکاری ئێران و ئێرانیەکانی دانیشتوی ئەڵمانیا لە وڵاتی ئەڵمانیا بکردمانەوە، بە حکمی ئەوەی کە لەو مددەتی کە لە ئێران بووم لە زانکۆی تارانە مخوێند پەیوەندێکی باشم لەگەڵ گەلێرەکانە هەبوو، بۆیە بۆ ماوەی 9 ڕۆژ لە 26 تا 29/6 ئەم پێشانگایە لە ئەڵمانیا بەردەوام بوو. و دوا کاری هونەریشم ئیشکردنە لەسەر شاعیری گەورە دکتۆر ڕەفیق سابیر، کە بەڕاستی توانم بڵێم یەکێک لەو ئاواتانەی کە هەم بووە ئەوە بوو بتوانم ئیشێک بووم شاعرە بەڕێزە بکەم، ئەرگەرچی ئیشەکە تۆزە درەنگیش کەوت، یعنی 34 ساڵ لەمەوە پێشتر و جوانترین شعری بە ناوی لاوکی هەڵەبجەوە بۆ هەڵەبجەوت. یەکێک لەو ئاواتانەمە بوو کە منیش بتوانم ئیشێک بووە و شاعرە جوانە بکەم. ئێستا سەرقاڵی ئیشکردنی ئەوم و نزیکەی 165 بۆ 70 لە ئیشەکانیم تاوە کردو لەسەر پۆرترێتەکەی. من لە دوای گەڕانەوەم لە تاران لە دوای تاوکردنی ماستەر نامەکەم، هەتا لەگەڵ بەشێک لە مامۆستایانی زانکۆی هەڵەبجە قسەم کردووە کە بتوانین کۆلێژی هونەریش لێرە بکەینەوە. بەڵام دیارە کۆمەڵێک ڕسوماتی تایبەتی خۆی هەیە. تا ئێستا هەستەکەم هێشتا و هەنگاوە جددی نییە، بەڵام ئەکرێ لەگەڵ هونەرمەندانی هەڵەبجە مامۆستایانی هاوڕێم کە بەشێکی زۆریان خۆشبەختانە لە هەڵەبجەوانیش خاوەنی ماستەرن کە بتوانین ئەم کۆلێژی هونەرەش بکەینەوە لە هەڵەبجە.